وای هەزار ماشەڵا جوانم بەو کراسە ڕەنگ ڕەنگەی، لە عومری منداڵیەوە عەشقم بۆ شۆخ و شەنگەی. دوونێ مەغریبێ دیتم لە کن بازاڕی لەنگەی، پێم گوت ئاوێزانت بم لە کوێ بووی بەو درەنگەی؟ بۆ جارێ ڕەحمێ ناکەی چاو جوان بەو دڵە تەنگەی، پێدەکەنی بە قاقا چەندە خۆش بوو ئەو دەنگەی. ساڵیادی ئاغەیە هاتیمە ئەو ئاهەنگەی، بەسلامەتی ئاغەیە بۆ تۆی دەڵێم بەو دەنگەی. لەگەڵ ئاسۆ گەرمیان دەیڵێ وەک ئەحمەد شەنگەی، دەیڵێ وەک ئەحمەد شەنگەی. من لەبەر ئەو چاوەی دەمرم دەڵێی چاوی کەوێیە، لەبەر ئەو چاوەی دەمرم دەڵێی چاوی کەوێیە. قیمەتی ئەو چاوانە خەڵاتی هەولێرەیە، شەنگە مێری هەولێریان پەسەندی شارودێیە. ئەو جێگایەم پێخۆشە ماڵە عارەبی لێیە، لێ هەڵدەدەن ڕەشماڵان وەتا لاو سەرەوڕێیە. ئەگری لە من بەرداوە مەمەی نارنجەدێیە، مەمەی قەیسی لەندەنیە لێم خواردوە مەیلم لێیە. هەرچەند چاوان دەگێڕم کوانێ ئاغەل لە کوێیە، هەرچەند چاوان دەگێڕم کوانێ ئاغەل لە کوێیە. ئای یارم لاپتۆپی نییە مۆبایلی گالاکسییە، هەموو شەوان لە خەتا جوانە دەڵێی ناسییە. نە لایکێ نە کۆمێنتێ قەت لە منی نەپرسییە، ناگای لە خوێندنە و ناگای لە دەرسیە. بڕوام پێ بکەن سناپچات وەک نەخۆشی نەفسیە، ڕۆژێ سە سەودای دەکا دەڵێی سایەق تەکسیە. ئەگەر ئەوکچە نێچیرە بەندەش بەعزی برسیە. دوێنێ چاوم پێی کەوت دیتم لەسەر کورسیە، پێم وت یاری چاو کەژاڵ لێ جوانە ئەو مەکسیە. لەبەر سەر کوڵمەت دەمرم سوورە دەڵێی قەیسیە، بە عەبی ئەوکچەم ناداتێ لەگەڵ من بلعەکسیە. هەزار نەفرەت لە بابی جاشە کۆنە بەعسیە، دین و ئیمانی نییە هەر دەڵێی مارکسیە. ئەو ئاغایەم خۆش دەوێ بەو ئایەتل کورسیە، بەسلامەتی ئاغای پایەدار بێ خوایە بەندم وەک بیکەیسیە. بە ئەنەڵێ ئامازیاخی قەت لەونی نەپرسیە، قەت لەونی نەپرسیە. ئافەرم. دەی بەڵەندەی بەڵک چاوە لە کوێ لێم ڕاوەستاوە، بەڵەندەی بەڵک چاوە لە کوێ لێم ڕاوەستاوە. گەردەنی شوش و جوانە زوڵفی شانی گۆشاوە، پێم گوتاوێ زانت بم خۆت بۆ کێ لە گوڵێ داوە. دەڵێی بەو شەڕ ڕۆشەیە ئەلالانم هێنایە، ساڵیادی ئاغەیە بۆی دەڵێم لەو هەوایە. ئاغە گیان لێم نەمرێ بە برا گەورەم داناوە، چۆن ئاغە گیان برامە وەکو لەسەر جەرگانە. بۆ ئاغای هەر دەرێم بەڵێ لەسەر سەرمانە، بەڵێ لەسەر سەرمانە. بەسی پیاوی شێل دەکەم چاو ئەبرۆی پەیوەندی، هەزار ماشەڵا جوانە و کارمام زیازی کەندی. بەژنت باریک و ڕێکە سینگ سپیەوە خەندی، دنیا پڕ کچی جوانە تەنیا تۆم لا پەسەندی. لە مێژ شەیدای یەشین وەشی خەز و سیامەندی، شەرت بێ تۆ بۆ من نەبی خۆم داوێمە خەرەندی. لەسەر بەژنێ باریکت ئەو ساڵان دەچمە بەندی، گەر چاوی تۆم لێ دیاروی ئاشا لە دەوڵەمەندی. دوێنێ چاوم پێی کەوت لای زادەی مەلافەندی، ساشی و زۆنیم لەگەڵ کرد پێم بۆ لێم دڵمەندی. ئێستا بۆ بێ هەواڵی پێوەم ناکەی پەیوەندی، هەولێرت لەسەر ژێڕم هەتا سێڕای دەربەندی. سو ساڵ یادی ئاغەیە بژی بە شەرەفمەندی. هەر لە خۆشی ئاغەیە دەیڵێم وەکو مامەندی. لەگەڵ ئاسۆ گەرمیانیم هەوای دەدەم سەدبەندی، مامە جوانم تەسویرکە بە جلدی مەرد و ڕەندی. هەڵمە جوانم تەسویرکە لە کن بەندەی پەسەندی. هەولێرە یانە کۆیە لێوی دڵی گەزۆیە، هەولێرە یانە کۆیە لێوی دڵی گەزۆیە، سەد ماشەڵڵا زۆر جوانی جوانی قابیل بە تۆیە. هاتبووم شتبووم لە چاوی بە نوێژی نیوەڕۆیە، ئاگری لە من بەرداوە مەمەی نارنجە دۆیە. لێدەم بە زمانی لێدان ئەوەش بۆ خۆشی گۆیە، بە یادی کاک ئاغەیە چۆن لەسەر ڕیتمی تۆیە، بە یادی کاک ئاغەیە ئەم شەوکانە بۆ تۆیە. باتم ڕیشەی غەم لە دڵمدا هەڵکەنم، فەیسبوک دەکەمەوە تا دڵخۆش بم پێ بکەنم. کچێک سڵاوی بۆم نارد دەیگۆ لە لەندەنم، ئەسڵی سلەیمانیم کچە کوردی ڕەسەنم، دەیگۆ گەلێ غەمبارم چونکە دوور لە وەتەنم، شەوان بە گیتارەکەم ئاوازی غەم دەژەنم، کامێرای بۆم کردەوە تەزی ئازای بەدەنم، پێم گوت جوانی وەکو تۆ نەدیوە بە تەمەنم، بەخوای من لە چاوە تۆ دەڵێی خەڵکی یەمەنم، دەیگۆ من لەو غوربەتەی بێ کەسم بێ خاوەنم، سەید چەند خۆش بوو لامی تێر ماچی بکەی گەردەنم، ئەمنیش جوابم دایەوە لە ماڵێ مەوڕەبەنم. چەند خۆش بوو کا لە لات بم دگمەی سینەت دابکەنم. سو ساڵ یادی ئاغەیە دۆستی کەسی ڕەسەنم، کوڕی ئەوەندە ئازام نەدیوە بە تەمەنم، کوڕی ئەوەندە مەردم نەدیوە بە تەمەنم. خۆشی ئاغای خۆشەویستە. یارم لە هەواریا بەختی کۆچ و ماریا، یارم لە هەواریا بەختی کۆچ و ماریا، نێوی قەیتانی ئاڵا هەتدانی مەرواریا، ئەبرا ناژیم بەو حاڵا کەی گریان و زاریا، دەی کەی گریان و زاریا. چپ چپ. ئای هەزار ماشەڵا جوانی جوانی بە کراسە زەردەی، نەکەی جێم بێڵی و بڕۆی جوانی دەستم لێ بەردەی، نەبادا وەکو مەزنون بچمە و شاخواردەی، لە دووری بەژن و باڵات دەناڵێنم بەو دەردەی، هەموو ڕۆژ دەستمە سەر ڕێی وەشی گۆران و زەردەی، نیگام ناکات لە شەرمان چەندە جوانە پەروەردەی، شێر بم لۆ بەژنێ باریک داویانە بەو نامەردەی، خۆشە لۆی بچیە ژوانێ ڕایکێشی لۆ پشت پەردەی، لێو لەسەر لێوی دانەی دەستی لە سینگی وەردەی، زانیار بن لە شەیرێدا ئەو شۆکە لەسەر پەردەی، ساڵیادی ئاغایە سڵاو لەو کوڕە مەردەی، قوربانی ئەو بابەی بم ئەوای کردوە پەروەردەی، ئەوای کردوە پەروەردەی. بەیەنام لەلای ئەو لایە ئەدەنگی لە دڵمدایە، پێنام لەلای ئەو لایە ئەدەنگی لە دڵمدایە، گەردەنی شوشتمانە دڵ پیشانی پۆشاوە، پێم گوداوێ زانت بم وەک بۆ کێ لە گوڵێزایە، ئەدەڵای بێم شەر ڕەشەیە هەلالا لەم هەنایە، هەرسەک تەلاقم کەوێ کاس دەستی لێ نەدایە، من ناو نیشانت دەمێ ئاغە کوڕ سەرگۆی مەمەی گوترایە، پێم گوداوێ زانت بم وەک بۆ کێ لە گوڵێدایە، لێیدەم بە چاکی لێیدەم کورە بەگلەیان دەکات وایە، بەگلەیان دەکات وایە. ئای دەم کوژی دەم سوتێنی شەیدای دوو چاوی بازیم، عاشقی قەد و باڵا و کراسی نازی نازیم، لە سایەی چاوی تۆیە و دڵخۆشی و کەیف سازیم، دوێنێ چاوم پێکەوت دەیگۆ وەرە داخوازیم، بە دڵ و گیان خۆشم دەوێی هەتا مردنێ پێت ڕازیم، ساڵیادی ئاغایە بۆ تەمای شانازیم، ساڵیادی ئاغایە بۆ تەمای شانازیم. دەچمە زەمبیلی مات مریودی تێدایە ئەمریک بە قوربانت بم لێگەڕا بۆ بکەن دوعایە لێیدەم بە جوانی لێیدان بەگلەیە نەکەت وایە ساڵیادی ئاغایە مەوای کەم بە عەوایە زانیار چاکم بۆ زانیار چاکم بۆ لێدا مەوای کەم بە عەوایە نەوەک ئاغەک لێی بکا بڵێ وەڵا گەرمیانی وەڵا چاکی نەدایە پایەدار پێو دەناڵێ مەوای کەم بە عەوایە وەسفی ئامانجیش دەکرێ ئەو شەو باشی گۆتیە بەڵێ لە وەزرەدایە ئەو شەو باشی گۆتیە بەڵێ لێرەدایە هۆی یارم لە هەواریە بەختی گۆچ و باریە یارم لە هەواریە بەختی گۆچ و باریە نێوی قەیتانی ئاڵا هەتدانی مەرواریە ئەبرا ناژیم بەو حاڵە کورەکەی گریانە و زاریە دایکەی گریانە و زاریە. ئای لە بەراو چاوەی دەمرم هەڵیان لەینی جاروبار ئەتۆ ببە خەلیفە و بەخۆم دەبمە تۆ بەکار زەمانەکەی خراپووە و هەراو ساڵ خۆزگەم بەپار بێ سوچ و بێ تاوانم هەڵیان دەبڕیم لە دڵدار شیژۆڵەی ناسک و نازدار دێن دەڕۆن بە لەنجەولار لە هەولێری وەک باش کەسێ نابینی بێیار هەرچوو کوڕی دەیبینی هەم جوان هەم خوێندەوار شان بە شانی یەکتری دەڕۆن دەستە پارچی شار زولفت وەکە قەرەبوو مار پێک دەکەون زار و بار دڵم بۆی نامشار لێ بڕیم سەبر و قەرار هەستام کە بچمە ماڵی چاوڕەشی مەمک هەنار بەڵام وەختم نەبوو بچم بۆ ماتە پێش ئیش و کار هاوارە یا پێغەمبەر یا پیری قەرە چێوار ئەو ڕەنجەی داومە بۆ یار ناڕواوەشی بەفری پار هۆندەی لە تۆ داگەڕێم ناگەڕێم لە ئیش و کار جوانی وەک تۆم نەدیوە زوبعانە لەسەر چنار زولفی چیچین و یەشی لەسەر شانی دێتە خوار بیکە گەردنە مەوزار خەزێ ڕەشد وەکو مار منیش کە ڕۆڵەی کوردم حیسابم چیا و زار چونکە بەشی کوردیە ئیحدام و خەم و پەژار دێوانەی خاڵی ڕۆی بووم بە خیاباندا دێتە خوار ساڵیادی ئاغایە بە دوور بێ لە چاو زار ساڵیادی ئاغایە با بمێنێ بۆ یادگار لەگەڵ ئاسۆ گەرمیانیم بەندم بۆ دێ وەک ڕگبار هەڵمە جوانە تەسویر کەو کشتی لێ دەدا زانیار چاکی لێ دەدا زانیار.